صراحة خويا قريت على بي ار يعني واخيرا تنبو فيديو كنيو لنا وصلنا الله قام من كراكي كالو قمان من رود ساور وانا قال ما طوابو يستعكا يا ريك على ذاتي موبايل بردست على سر موبايل صلاة الله وقصانا بو اندرويد و اي او اس اتو يستعكا دا توان داونلود دي بكانو يا ريك يا بكان سايزاكي 1.8 جيجا بايتا و 1 جيجا و 100 ميجا بايتا توانين بلين توزيك زياتر خودان زن نمو سايزاكي كمتر لابوب جي كدوش تيگا بلام خم تان نه که ابدیت وشته تا و سایز زانه نمینه زیاد دکات اونا کم نیه بلام سایز زود دانلود دیپ کنو یاری پیا بکن چون که بر راستی یاری که گالتی پی نگری خو میشل زود چهار روانیم ام یاری ما پا کنگان یاری که الو دتیه نو تو کو نوک تاون ستاند اوف تیک اوف یعنی زور بی ما پا گانی تیه دا هشت ما پا که ما پا زور بناو بانگانی کال اوف دتی نه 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 تسریو هندیک دستکاریان کردوا بەڵام خۆشی یاریەکەی ماوە هەندێک نوکتان و ئەوشتانە دەکەیت بیری یاریەکانی پیشووی بلاک و پسی دوو ئەو ناوە دێتەوە تاوان ڕێک وەکو ئەوە خۆش نابێت لەسەر مۆبایل بیکەی بەڵام هەر خۆشە و یاریانە زیندوو دەکرێنەوە و ئێمەش لە مۆبایلێک بەدەستەوە دەیگرین و دەتوانین یاری پێ بکەین و جیاواز لە جاران کە سەیری تەلەڤیزۆنە دەکرد و یاریانە دەکرد ساگە تەنیا مۆبایلێکە بەدەستەوەی و یاریەکەی پێدەگری سەبانەم یاریە هەم باتڵ رۆیاڵی هەیە هەم مەڵتی پلەیەر لیولوشتی هەیە بەرزە بێتەوە سەراتا ئەگەر ئێوە ئەم یاریەت لە ستۆرەکە نایدۆزن و ناتوانن داونلۆد بکەن من لینکی هەردووگیتان بۆ دادەنێم لە ئەپستۆر و گوگڵ پلەیش هەر لەرەوە خۆتانی لاگ مەکەن بگەڕێن بۆ ئەوانەی داونلۆدیان نەکردووە لینکەکەی لە خوارەوە و هەردووی دەتوانن داونلۆد بکەن تاوان سەرەتا نزیک بزان پێش دوانزەش بوو بۆ ئای ئۆ ئێس بڵاو بووەوە و یەکسەر زوو ئەوان داونلۆدیان کرد بەڵام بۆ ئەندروید تەنان لە ستۆرەکانی ترا بوو لە ئەپستۆر نەبوو ستۆرەکانی ترەوە بە دزیە چینی ئەم چینی شتانە لەوێ داونلۆدمان کرد بەڵام نزیک سێ بوو سێ شەو ئاوا و کاتا بوو ئەندرویدیشە گوگڵ پلەی بڵاو بووەوە ئیتر وەلحاسڵ لەو ستۆرانەی تر داونلۆدی مەکەن گوگڵ پلەی هەیە و لە ئەپستۆری شەیە لینکەکانیان لە خوارەوە ئێستاکە تاقیکردنەوەکە یاریەکە دەچینە سەری کە لە سەرەتاوە دەڕۆیتە ناو یاریەکە و دەبینیت تۆزێک شتت فێرەکە لە ماپێکدا داتە ناو فێری تەقەکردن و بەڵم ناڵای لەم لە دەجوڵێنیت دەیبێتە بەرەوە دەجوڵێت بەم چواردەوری خۆیدا و مەلای چەپ لە لای ڕاستیشەوە ئەیم و تەقەکردنەکەیە تۆزێک شتت فێرەکە و دوای دەچتە سەر سنایپەر و هەروەها سکۆرستری کشیتیایە بڵێن ڕێک و تیم دیاس ماچەی پێشوو دووبارە کراتەوە هەروەها ئەمە تو بە ئۆنلاین دەیکەی دوایەوە پیشانە دەدا کە ئەم یاری لیڤڵوشتی هەیە هەر لیڤڵێک تۆ دەیبڕی تشتی تازەت بۆکرێتەوە بۆ نمونە دەگەتە لیڤڵی دوو فراگرانەی دت بۆکرێتەوە لە سەرەدا و تو چەکەکانت هەمووی نییە هوردەوردە چەکەکان و پێرک و ئەم شتانەی کە لەناو هەموو لەناو یاریەکەدا هەیە گرانەی دوو کورە گازە و هەروەها سپێشەڵستیشی هەیە بۆوانەی نازانن سپێشەڵستە چییە چەکێک دەگریتە دەستەوە ئیتر چەکەکە جیاواز دەکاتێک تو هەندێک تەقە دەکەی بۆ نمونە بڵێن دەکێڵ دەکەیت ئیتر ئەو چەکەت بۆکرێتەوە دەست پیا دەنێت سپێشەڵستێکە بۆ نمونە یەکەم جاکە بۆ دەگرێتەوە ئاگرا بیکەیسی دووە دەکرێتەوە تیری تیایە مانە زووتر نەفەرەکە دەگوژن و سپێشەڵستێکی تایبەت و هەر کەسێک بە دڵی خۆی دەتوانێت داینا توش بۆ هەر کلاسێک دەتوانی دانەیەک دابنێیت تۆی دەستکاری دەکەیت اینجا چەکەکانی تر بۆکرێتەوە شۆتگەن ئار پی جی ئیتر هەموو چەکەکان وردەوردە لەگەڵ لێڤڵەکاندا دەڕۆیت هەتا گوشتەکانت بۆ دەکرێتەوە تاوان لەم ڤیدیۆ ئێمە باتڵ ڕۆیاڵ تاقی ناکەینەوە تەنها فۆکەسمان لەسەر مەڵتی پلەیەرێتی کە لە ماپی نوکتان و دوایەوەش دەچینە ماپی ستاندۆف لێی دەکەین و دەبینیت تۆزێک گۆڕانکاری کریاوە لە ماپەکاندا بەڵام هەر شێوازە کۆنەکەی هەیە و زۆر خۆشە و زۆر شتی لێ نەگۆڕاوە یانی لەسەرەتا هەری دەکەی لە بەرامبەر بوتەکان بێگومان لە بەرامبەر بوتەکان دادەنە دوایەوەشە ئیتر وردەوردە یاری دەکەیت و لیڤڵ بەرزەکەیت و خەڵکی ئاسایش لەگەڵ تادێن و یاری دەکەن هەروەها لە لیڤڵیدا ڕانکردت بۆ دەکرێتەوە باتڵ ڕۆیاڵتیش بۆ دەکرێتەوە توانیت لەوێ یاریکەی پێما بێ پێش لیڤڵ دەش دەتوانی باتڵ ڕۆیاڵ بکەی بەڵام ڕانکردەکە داخراوە تا ڕانکرد تەنها بۆوانە لیڤڵان لەدە بەرسرەوە ئیتر کەمتر بۆ تیتیایەوە زیاتر فلێری بە خۆتن هەروەک چۆن لە یاریەکانی تر هەیەوە کوڕێن بۆ ئەم ڕانکردەی تێدایە ئەمەش بۆیان داناوە ڕانکردەکەم لەم ڤیدیۆ تاقی نەکردەوە ئینشاڵا بۆ ڤیدیۆیەکی تر ئیتر خۆی لەسەرەتا سێ سکۆرستری کرد بۆ دادەنا درۆنەکەی هەنتەر کێڵەر هەروەها یو ئەی ڤیەکەی و سکۆرستریکێکی ترە ئیتر بەم سیانە کە کێڵ دەکەیت بۆ دەکرێت و سەردا لەگەڵ بۆتەکان هەیاری دەکەیت و بزانم دەتوانیت چەند کێڵ بکەیت وردەوردە دوایەوە لە یارەکە دەتێنێتە دەرەوە دوو جۆر پارەمان هەیە دانەیەکی کرێدتە دانەیەکی کاڵ ئۆف دەوتی پۆینتە یەکێکیان ئەوەیە کە تۆ ناتوانی
لە ئارێگە بەدەستی بێنی تەنها دەبێت بیکڕیت هەروەک بڵین فوبزی وایە ئەوە گەیشیان بەدەست دەێنێت دەتوانانی یاری دەکەیت و بۆ دەێنێت هەروەها ئەمە سیزنیشی هەیە وەکو فوبجی و باتڕیاڵەکانی تر سیزنی هەیە و وردەوردەکە پارەی پێ دەدەیت و شتەکانت بۆ دەکرێتەوە فریەگەی هەیە و ڕۆیال پاسیشی هەیە توانی بزان بە دڵی خۆ دەگەر حەزر کرد پارەی یاسەر فەگەیت و شتی جوانت بۆ کاتەوە هەروها ڕێن چەند شتێکی تری هەیە ئەمە تۆ لە کاتی یاریکردن ئابەستەی بینیت بۆ نمونە دەست دەنێت بە یەک دوگمەدا هەم ئەیم دەگرێت و هەم تەقش دەکات ئەمە چێڵاسترە لە یارەکانی ترکە پێشتو کردتە هە دەستی پێ دەنێت و تر خۆت دەیجوڵێن بە ملاولە خۆی ئەیم دەگرێت و هەم تەقش دەکات مەسەیتی نێگە دەتوانی بە دڵی خۆت دایبنیت هەروەها بە کیفی خۆتی دەتوانی شوێنی سەیتی ناگە بگۆڕیت یعنی دوگمەکان لەکوێ بن هەروەها گەوری دەکەیتەوە دوگمەکان بچووکی دەکەیتەوە هەمووی تیاە دەتوانی دەستکاری بکەیت بە دڵی خۆت لەگەڵ ئەوەی ساشتێکی خۆشی لە کاتی یاریکردن کاتێک تۆ ڕادەکەیت دەست دەنێت بە دوگمەی دانیشتنەکەی خۆی دەخشێنێت ئەمە دارەکانی تردا بینیمانەوە کو لە بلاکوپ سیستی ئەگەر کردبێتان کاتێک ڕادەکەیت و باڵسنە دەکەیت خۆی دەخشێنەمان دوگمەکەیان داناوە خۆت دەتوانی ئەم شتە بکەیت هەروەها لە کاتی دەستکاریکردنی چەکەکەیشتا هەموو شتانی پێشووتی ئایا کە دەتوانی ڕێدۆت و هێڵۆگرافۆمانی بۆ دابنەی بڵین وەکو سکۆبەگە لەسەری هەروەها ئەو شتانی تریشکە بۆ چەکەکە زیادێکی FMG-ە و هێویم ئەکستێندت هێوی ماگ و فاست ماگ و ئەم شتانە هەمووی هاتووەتەوە ئەتوانی بە کەیفی خۆت وردە و دەکە لێڤڵ دەبڕیت و بە چەکەکە یاری دەکەیت بۆ دەگرێتەوە هەروەها ئەپگرەیدی چەکەکانیشەیە ئەم شتانی پێ دەگەیتەوە لێڤڵی چەکەکەی پێ بەرزەکەیت و تاگو چەکەکە ماکس دەکەیت ئۆکەی زەمە عادەت بەجێت ئەڵمێڵم لەگەڵ گەیم پلەیەکی ستاندۆف لەگەڵ بۆتەکانیشە لەبەرەوەم ڤیدیۆ درێژی ناکەم و زۆر نایەتێڵمەوە تەنە حەزم کرد چەند زانارەیەکتان پێ بڵێم هەروەها ماپی نوکتان ستاندۆفتان پێ نیشان بدەم تر پێویستیمان بە VPN وشتنماوە بۆ خۆمان دەتوانین هەموومان لە یاری پێ بکەین و هیوادارم ئێوە شارێکە دابڵزێن و تاقی بکەن و ڕای خۆتم پێ بڵێ لەسەر یارەکە لە کۆمنت لەبێت نەچێ لایکی ڤیدیۆکە بکە و سبسکرایبی چەنەڵەکەی بشکە تا ڤیدیۆی داهاتوو خواتان لەگەڵ Grenade out! Mission accomplished.